ان ئێمە لە کۆمپانیای کینجلەر لە 2012 ئیش دەکەین لەم کۆمپانیا چەندین جار تووشی حاڵەکاتی بەم زۆرە بووین کە ئەم کۆمپانیا چەندین جار بەهۆی قەیرانی دارایی و بە بیانووی هەندێشتووە پارەی کرێکاریان خواردووە ئەیانەوێ ئەم جارێش بە هەمان شێوە دەست بنێنەوە بینی کرێکارەکان و پارەی کرێکارەکان خۆن. بۆیە ئێمە وەکو سەر جەمچین و توێژەکان لە کۆمپانیای کینجلەر کە ڕێگەی سێ سادە قەڵەبجەیە داوا دەکەین لە بەڕێز محافیزی هەڵەبجە و لە بەڕێز سەرۆکی حکوومەت و لە بەڕێز جێگری سەرۆکی حکوومەت بێن بەدەم کرێکارەکانی کۆمپانیاکی دەرەوە بەوانەی ئەوەی کە ئێمە وەکو پێمانوتن هەومانگە هیچ موچێک ماوە کردەوە هەمومان قەرزاری بازار و دووکانین یەک کەسمانێ لە هەموو ئەم کرێکارانە ئێستا خاوەنی 50,000 تا ببێت لە ماڵەوە لە گیرفانیشە بە هەموو کرێکارەکانەوە ئێستا هەمومان خاوەنی 200,000 نارین کە پێمان بێت خەرجی بکەین بۆ ماڵ و ناڵەکەمان. بۆیە داواکەین لە حکوومەت لە بەڕێز کاکوبا تاڵەبانی کە شار بە شار دەگەڕێ بە ناوی هەلی کار و خزمەت و ئاشتیەوە. بۆیە داوای لەکەین بەڕێز کاکوبات ئێمە هەلی کارمان بۆ ڕەخزاوە هەلی کاریش لە کۆمپانیایەکی تایبەتە کەرتی تایبەتە ئەویش حو مانگە ئەم هەلی کارەمان بە قەرچووە و پارەکەمان دیار نییە. گرفتی ئەو کرێکارانە نەبوونی موچەیەکەوەکو ئەنی ئاماژەمان پێکرد نزیکی حو مانگە بێ موچەی شەکەن. تا سەرشی شەکەیان ڕانەگرتەوە بەڵامی تر دوای حومانگ حتمەان وەکوتم بێتاقەت و بێزار بوون ئێسش ئەوە نەبوو کە ڕێگری لە ئیشەکە بکەن تەنیا ئەوە بۆ داوای حەقیقی خۆیان کردو مەش لەگەڵ ئەوین و ئێمە چەندین جار تا ئێسە لەگەڵ کۆمپانیا قسەمان کردووە و تاکیدمان لێکردنەوە کە پێویستە بەر لە هەموو شتێ پارێک کرێکار دابین کە بەڵام هەتا ئێسش دابین نەکراوە و ئەخیر محاولە لەگەڵ پارێزگە هەڵبجە قسەمان کردووە کە ئەو حیزانانی لەسەر چەکەەکانی ئەو کۆمپانیای کلنجارە بووە بە کتابی ڕسمی محافظەت ئەخیر کراوە لا براوە حیزەکان بۆ ئەوی سولفەوەر بگری و پارێک کرێکارەکانی پێداوە لە کۆتا تەلەفۆنیش کەمن لەگەڵ بەڕێبەری کۆمپانیا کردوومە تووتی ئەمڕۆ لە هەولێرم و بینی پارەوە رەگرم و پارە تەسلیمی هەموو کرێکارەکانەکەم و حەقی خۆیانە دەمێ.